سەرتان لەبێت بینەرانی دیمەن تیڤی، من دووبارە گەڕامەوە بۆ لاتان لە پڕۆگرامێکی تری مەیکە سوورەکە. بێگومان دووبارە هەروەکو هەموو جارێکی تر ئێمە گەڕاوینەتەوە بۆ فاملی مۆڵ. ئەم جارە بزانین کێ قسەی خۆشمان بۆ کە هەست ئەکەم ئەمڕۆ پڕۆگرامەکەی من کەمێک لەوانی تر ئەبێ جیاوازتر بێ، چونکە ڕۆژانە چاڵاکی لە ناو فاملی مۆڵ ئەکرێ بە سپۆنسەری کەناڵی دیمەن. ئینجا بڕۆین بزانین ئەمڕۆ چی هەیە لە ناو فاملی مۆڵ، با پێکەوە بینەر بین. سڵاوت لێبێت. سەرچاوم، زۆر سپاس، مەمنون، بژی. بەخێر هاتی بۆ فاملی مۆڵ. زۆر سپاس بۆ ئێوەش جەناب، سپاس. لە کوێوە هاتووی؟ وەڵا ئێمە هەر لە هەولێرین، بەڵام ئێستا ڕۆژهەڵاتین. زۆر باشە، لە کێکەوە لە هەولێر دانیشن؟ تقریبا 5 ساڵە. 5 ساڵە. چۆنە سەردانی فاملی مۆڵت کردووە؟ وەڵا هاتین ڕەمەزان بوو، توتمان با دەورێکی فاملی مۆڵیم زانی لێرەکانە چ خەبەرە، بۆ گەڕانی بۆ بڕێک هەندێک پێداویستی خۆمان، کەلوپەل و وەسایل و شت. دەستەکانت خۆش، بەخێراتی. لەناو فاملی مۆڵ کۆمەڵێک event ێکی زۆر جوان هەیە هەموو شەوان کاتژمێر 9. بینەریش ئەوانی کە ئەمان بینێ ئەتوانن بێن و چێژ لە دیمەنەکان وەربگرن. تۆش بەخێراتی بۆ فاملی مۆڵ. سپاس، بژیت. زۆر سپاس. لەگەڵ مانگی ڕەمەزانە چۆنی؟ وەڵا زۆر باشی، نەخوا بە زیابێ، زۆر زۆر باش. تینوو، برسی؟ وەڵا جا تینوو کە نییە، چونکە هەوای فێنکە ئیسەکانە، هەوای زۆر خۆشە، وەڵا باشین. زۆر باشە، ئیشەڵڵا خوای گەورە نوێژ و تاعاتی هەموو لایەک قبوڵ بکا. سپاس سپاس. لەو مودەی کە لە کوردستان بووی یان لە دەرێی کوردستان بووی، هیچ شتێکی خۆش هەیە بەسەر تۆ هاتبێ لە خەیاڵت مابوو بێتەوە؟ لێرەکانە؟ بەڵێ. وەڵا جا شتی زۆر خۆش هەیە و شتی ناخۆشیش هەر بووە، بەڵێ شتی خۆشیش هەر ڕووی داوە، بەڵێ. شتێکی خۆشم پێ بڵێ بۆم بگێڕەوە بزانم کە لێرە تووشت بوو بێ لە فکرت مابێتەوە، بۆ نموونە بڵێ ئەو شتە لە بیری من ناچێتەوە. وەڵا جا چت عەرز کەم، ئەوەی ڕاستی بێ لەو ماوەی پێشوو یەکێ لە هاوڕێکانم ژنی مارە دەکرد، لە عەنکاوە چوینە دوکانێک، دوکانەکە عەرەب بوو، ئمە عەرەبیمان نییە زانی، بەڵام ئەوەی ڕاستی بێت بۆ ئەو شوێنی کە بووک و زاوەشەی لێ دەڕازێنەوە قسەمان لەگەڵ کردمە بە کورد، بەڵێ بەڵێ قسەمان لەگەڵە کردم لالا و بە عەرەبی قسەیە کرد، حاڵی نییە بوو. ئەمنیش ئەو کوڕی ڕەفیق وتی کاکە تۆ بە عەرەبی قسەی لەگەڵ کە، کاتی خۆی مامۆستایەکم بووە کە بتێ عەرەبی قسەکەی هازە و ئەلێکی پێوەنێ بۆ خۆی بێتە عەرەبی. وەڵای ڕاستەکە. وتی بۆ چی هاتی؟ وتم کاکە ئێمە هاتووین بۆ ئێرەکانە هذا الزوج للزوجتين في المكان العروس الكلبتين. وەڵای ئیتر سوپاس، بژیت. ئیتر برادەرێکی تەنیشت، وەڵا برادەرێکی تەنیشتی کورد وتی با چمەوە بێنم بۆمان تەرجومەکە، کە من ئاوا قسەمە کرد وتی بابا ئەو تۆزێکم عەرەبیە زانی، ئەویشم لەبیر چووە بابا. وەڵا ڕاستەکە، بەخوای ئێمەی کورد کە عەرەبی نازانین یان ئەلێکی پێوە ئەکەین یان هاذەیەکی پێوە ئەکەین، ئیتر بەخۆی عەرەبیەکە دروست ئەبێ. عەرەبی شەر لە دوو شێ فەکەن. والله هەر وام لێکرد منیش وتم هذا الكلبتين للمكان في زوج الزوجتين، ئیتر بۆ ئیشێکی باشت کردو، توش ئیشەکەت بۆ وام پێکێناوە، زۆر باشە. بۆم هین کردن، بەڵێ. خۆ زەواجت کردووە؟ جان بەڵێ. پیرۆزت بێ یاخوا، زۆر سوپاس، مەمنون. ئیشەڵڵا پیر و خەڕۆ بن پێکەوە. سوپاس، مەمنون. چەند ساڵ هاوسەرگیرتان کردووە؟ من تقریبا 14 ساڵە. 14 ساڵە. شتێکی پێ ناڵێی لێرەوە؟ وەڵا بەس پێڵم زۆر سپاس بۆ ماندوو نەبوونی و بۆ زەحمەتەکانی کە لەگەڵ منا کێشاویەتی. هیوای لەشساغی و تەندروستی بۆ خوازم، هیوادارم کە هەردەم لەشساغ و تەندروست بێت، چونکە بەڕاستی ئەو زۆر بە منۆ ماندوو بووە و زۆریشی زەحمەت کێشاوە، چونکە بەڕاستی لە ماوەی کە من بۆ 5 ساڵە، ئەلبەتە ئەوی ڕاستی سێکانە لەلام نییە، هەر لە ڕۆژهەڵاتە. لە ڕۆژهەڵاتە؟ جان بەڵێ. بیری ناکەی؟ ئارە وەڵا جا چۆن بیرەکەین، چۆن بیری ناکەین. باشە من ئەگەر ئێستا پێت بڵێم تۆ بە یەک وشە وەسفی خێزانەکەت بکە، ئەو وشەیە ببێتە یەکەم وشەی خۆشەویستی تۆ بۆ خێزانەکە، چ وشەیەکە؟ وەڵای جا من تەنهایز لە ئاستی گەورەی ئەوە کە لەگەڵ منا کردوێتی تەنها چوزانم ئەوەندە ئەتوانم بڵێم بەڕاستی بە قەدەر تەواوی دنیا سپاسی یەکەم، بە قەدەر تەواوی دنیا، چونکە بەڕاستی ئەو زۆر زۆر تەواوی ئەو ئەرکانەی کە ئەمن ئەبێ ئەو ئیسە لە ئەستۆی خۆی گرتووە و شانی داوەتە بەر ئەو زەحمەت و ئەرک و ماندوو نەبوونێک کە ئیکێشێت. بەڕاستی زۆر سپاسی. ئیشەڵڵا خوای گەورە بۆتی بهێڵێ. سڵاومان بۆی هەیە لێرەوە. ئیشەڵڵا خوای گەورە پیر و خەڕۆتان بکە هەتاوەکو ئاخر عومر پێکەوە بمێننەوە. ئینشاءڵڵا بە پشتیوانی خوای گەورە. سپاس بۆ ئێوەش. باشە با پرسیارەکەت لێ بکەم. فەرموو. پرۆگرامی ئێمە مایکە سوورەکەیە. باشە. تاقیمان نەکە. ناوەنگت بیستووە؟ ئەخوای ڕۆژانم تابعەیەکەم لە فەیسبوک، لە social media. شەڕ و هەرامان بۆ ساز نەکەن باش. نا نا شەڕ و هەرات بۆ ساز ناکەم. مادەم کە تۆ لێرەوە وەسفی خێزانەکەی خۆتت کرد، بە باشی وەسفت کرد و بە جوانی وەسفت کرد، ئیترەوە هەموو شتێکە و خێزانەکەت بەخۆی لێرەوە ئەیبینێت. باشە با من پرسیارەکەت لێ بکەم. ئەگەر زانیت ئەبیتە خاوەن خەڵات، ئەگەریش نەتزانی من و تۆ پێکەوە challenge ەکە کەین باشە؟ فەرموو با بزانین چۆنمەی لە خزمەتای. پرسیارەکەی من ئەڵێت ئەو پێغەمبەرە کێ بوو کە نازناوی باوکی پێغەمبەرانی پێدرابوو؟ ئەو پێغەمبەرە کێ بوو کە نازناوی باوکی پێغەمبەرانی پێدرابوو؟ پێغەمبەر. ناوی پێغەمبەرێکم پێ بڵێ ئەگەر هەو بوو پێت ئەڵێم هەوە ئەگەر نا کەمێک بیرکەرەوە دواتر من ئاسان ئیبراهیم سڵاوی خوای لەسەر بێ. ئەرێ من ناوی تۆم پرسی؟ نا. ناوت چییە؟ ناوم بەهادینە. کاک بەهادین وەڵامەکەت زۆر ڕاستە دەستەکانت خۆش بێ هیچ پێویستت بە ئاسانکاریش نەبوو دەستەکانت خۆش بێ وەڵامەکەت زۆر ڕاستە. لە خزمەتان سپاس بۆ جەناب. قوربانت هیوای لەش ساغ و تەندروستی بۆ کاناڵە خۆشەویستەکەشتان هیوادارم هەردەم لەش ساغ و تەندروست بن دەستان خۆش بێت کە لەو مانگە پیرۆزەدا ئێوە دەبینم کە زەحمەت دەکێشن و هیوای لەش ساغی و تەندروستی بۆ خۆتان و بۆ سفات ستافەکەشتان دەخوازم. زۆر سپاس مەمنون بەخێر هاتی. تۆ لەلایەن ئێمەوە بووی بە خاوەن خەڵات. تۆ هەر لە هەولێر ئەمێنیتەوە ڕاستە؟ گیان بەڵێ. باشە بە بۆنەی جەژنەوە نزیک ئەبینەوە لێی و ڕەمەزان بەڕێ ئەکەین لەسەر خێر ئیشەڵڵا. ئینشاڵڵا و شوێنی خۆی گەورە. فاملی barber مان هەیە هەر لە ناو فاملی مۆڵە دەتوانی بچی تراشێکی جوان بکەیت و قژی خۆ چاپ بکەی باشە؟ دەستەکانت خۆش بێ. تۆش بەخێر هاتی. مەمنون سپاس بۆ ئێوە دەستان خۆش بێ هیوای لەش ساغی و تەندروستی بۆ گشت برادەران و هەموو دەست خۆش سپاس. بەخێراتی سەرچاوەکانم زۆر سپاس. چۆنیت؟ باشم. باشیت؟ ناوت چییە؟ ماریا. ماریا؟ تخوا بێ زەحمەت یەکێکتان ئەو چاوەیم زۆر جوان بۆ بێنێ پێش ماشەڵڵا چاوی زۆر جوانە. خەڵکی کوێی تۆ؟ کەرکوک. لە کەرکوکەوە هاتووی بۆ ئێرە؟ بەڵێ. زۆر باشە تۆ پڕۆگرامەکەیمان بینی؟ بەڵێ. پێت چۆنە؟ باشە زۆر. زۆر باشە لە پۆلی چەنی؟ سێ. لە پۆلی سێ کە گەورە بی حەزەکەی ببی بە چی؟ ساڵۆن. ساڵۆن؟ حەز لە ئیشی ساڵۆنە؟ ئەی بەس ساقەو بم. حەز لە خەڵک وەکو خۆ جوانکەی؟ بەڵێ. باشە و چاوت نادەی بە من؟ ها؟ چاوت نادەی بە من تۆ؟ چاوت بە کێ چووە وها جوانە؟ بە کەس. بە کەس؟ دایکت، باوکت؟ نا. دایک و باوکت هیچیان چاویان ئەوها جوان نییە؟ ئەی بە کێ چووی؟ بە نەنکت، پوورت، خاڵت، مامت؟ نا. بە جدیتە؟ کچە چۆن ئەبێ؟ باشە شتێکی خۆشم پێشکەش ناکەی؟ دێنجا من دیاریت پێ ئەدەم باشە؟ باشە. دەیەڵە. چی بلێم؟ بە دڵی خۆت حەزت لێ چی بڵێی؟ حەزەکەی گۆرانیم بۆ بڵێی؟ ها؟ بۆ؟ ناوت چی بوو؟ ماریا. ماریا خان کێ ناوی ناوی؟ دایکم و باوکم. عافیە دایک و باوکت پێکەوە؟ بەڵێ. تۆ زانی مانای ناوەکە چییە؟ نا. باش ئەگەر ئەم جارە ینی لەسەر لە پرۆگرام تەواو بووین بە دایە بابا بڵێ کە مانای ناوەکە چییە باشە بەشکم منیش بزانم. بەساغی تۆ بم هیچ پرسیارت لێ ناکەم باشە بە شتێکی خۆشم بۆ بگێڕەوە یان شتێکی خۆشم پێشکەش کە من یەکسەر دیاریت پێ ئەدەم باشە؟ باشە. دەیەڵە. حەزت لە چێ بیدەم؟ من حەزم لێیە تۆ ئێستا شتێکی خۆش بۆ من پێشکەش کەی ئیتر لە چیا مورتاحی ئەوەم بۆ بڵێ. کەیف خۆتە. بۆ شۆکەی تۆ بم کەیفی منە؟ من نامەوێ زۆرت لێ بکەم خۆت پێت خۆشە شتێکم پێشکەش کە ئەگەریش هیچت لە خەیاڵ نییە هیچت پێ نییە هیچ کێشەمان نییە ئێمە باشە؟ باش. بەس چونکە چاوت زۆر جوانە من ناهێڵم تۆ وەها بڕۆی باش؟ باش. دەی ئێستا هیچم پێشکەش ناکەی؟ هیچم لە فکر نییە. ئەی باشە بە قوربانم دەستەکانت خۆش بێ زۆر سوپاس بەخێر هاتی. ئینجا من مانگۆیەکت پێ ئەدەم دواتر خۆت و دایکت بڕۆن سەردانی بکەن کەلوپەلی ئافرەتانی لێ هەڵی بگرن لەوێ باشە؟ باشە. هیچ هەیە بۆ من؟ دەست خۆش بێ. دەستی تۆش خۆش بێ بەخێر هاتی. خۆش بێ. ماچێکشم بەرێ قوربانت. سڵاوت لێبێت. سڵاو لە تۆش بەڕێزی. بەخێرهاتی بۆ فاملی مۆڵ. زۆر سپاس سەلامەت بی. پێش ئەوەی قسەی لەگەڵ بکەم یەکسەر وتی من بینەری بەرنامەکەی تۆم. بەڵێ بە تاکید هەموو ئێواران سەیر دەکەین. یعنی بڕوامان ڕۆژێک surprise بگوتمان بە ڕۆژە بەخاتی بەرنامەکەی جەنابت هاتی نێرە. زۆر سپاس سەلامەت بی. ئەڵێ خەڵک دەترسێ لە مایکە سوورەکە بەزەم زۆرم پێ خۆشە. بەڕێزی سەلامەت. ناوی تۆ چییە؟ حەبیبە. حەبیبە؟ بەڵێ. حەبیبە زۆر حەبیبی. سپاس دەکەم. والله هەر لە قسەکردنەکە زۆر حەبیب دیار. ئەزیزی سەلامەت بێ خۆشە شیرینی سەلامەت بی. سەلامەت من. پیشەی تۆ چییە؟ مهندسم معاون مهندسم. ڕۆژانە بەویەوە خەریکی؟ بەڵێ ئان لە دەوام و. زۆر باشە لەگەڵ مانگی ڕەمەزانە چۆنی؟ وەڵا زۆر سپاس الحمدلله زۆر باش. تین و برسی. لە خوای بە زیاد بی. لە ماڵێ خواردن دروست ئەکەی. بەڵێ بەڵێ بە تاکید. نا وەڵا زۆر باشم الحمدلله. فەسڵەکەی خۆشە. ئا بە تاکید زۆر خۆشە عەیبی نییە. زۆر باشە. با من بگەڕێمەوە بۆ لای هاوسەرەکەت. ئێوە چەند ساڵ هاوسەرگیریتان کردووە؟ وەڵا هێشتا مایە مانگی شەش دەبێتە 2 ساڵ. نوێن یانی. زۆر باشە. بەخێر هاتی. سەلامەت بی خۆش بی یاخوا. زۆر سپاس. ناوی بەڕێزت؟ سیروان. کاک سیروان ڕۆژانە بە چیەوە مەشغوڵی؟ هەر پێکەوە لە دەوام من پێکەوەینە. یعنی بە هۆکاری دەوامێ یەکتریتان ناسیوە؟ بەڵێ بەڵێ. من یەکەم سەرە داوام وەرگرت جارێ. شتێکی خۆش هەیە لە بەینی هەردووکتانە بۆم بگێڕیتەوە؟ وەڵا شتی خۆش حتمما هەیە. ئەدەیە سەر گۆرانی دەست پێ بکەین؟ شتێکی خۆشم بۆ بگێڕەوە لە بەینی خۆتانە دواتریش گۆرانیەکەم بۆ بڵێ. یان دەبێت شتی خۆش بێ یان دەبێت گۆرانیەکە بێ. ئینجا بۆ مایکە سوورەکە و جارێک لەبەر مایکە سوورەکە جارێکیش لەبەر من. حتمما ئێمە لە بەخاتری تۆ و بەرنامەکە داتمە کەناڵەکەتان دەستخۆشتان یاکەین هیوادارین بەردەوام بن هەموو ساڵێ. با گۆرانێک بڵێم هەرچەندە ڕەمزانیشە بەڵام بەرەو جەژن دەڕۆین هەندێ نەمایە بۆ جەژن. پێشکەشی بینەرانی مایکە سوورەکە و پێشکەشی خێزانەکەت بکە. حتمما پێشکەش بە ئێوەش بێ چکا لەبەر خاتری ئێوەش هاتوین. تۆم خۆشەوێ گوڵێم بێ تۆ ناژیم تاوێ باژینم ناشێوێ جێمایڵە گوڵێ بابەهاری تامان زەردهاڵ هەڵگەڕێ تەنها تۆم دەوێ لێرە بیان لەوێ. پێشکەشە بە ئێوەی ئازیز. دەستەکانتان خۆش بێ زۆر سپاس. هاوسەرەکەت زیاتر چ گۆرانیەک بۆ تۆ ئەڵێ؟ وەڵا بەهام ینی گۆرانیەکە دەنگم پێ خۆشە. چ گۆرانیەکی زۆر لە لای تایبەتە؟ وەڵا لەو کاتێ لۆم نایە چونکە زۆر بەردەوام گۆرانیم لە بۆ دەڵێ. سەرەتای یەکتر ناسینتان چۆن بوو؟ بۆم باسەکەی؟ ئەو من لە دەوام بووم ئەو شەر هاتە دەوامی من یەکتریمان ناسی. یەکسەر ئەو هاتەتان پێ کرد؟ ئەمێ کەشفیکەم. وەڵا ئیتر ئینسان مۆزەفی لە گرێکتر چات بە یەکتری دەکەوی و کە زانێ من single م و ئیتر قسمەت بوو. بەڵێ. زۆر باشە خوا بۆ یەکتان بێڵێ ئیشەڵڵا. ئەگەر بە سێ وشە وەسفی هاوسەرەکەتم بۆ بکەی یان بۆ نمونە من پێت بڵێم یەک وشە هەیە لە هەموو دنیاە تۆ بیدۆزیتەوە وەسفی هاوسەرەکەتی پێ بکەی یان ئەو وشەیە پڕ بە جوانی هاوسەرەکەت بێ چ وشەیەکە؟ وەڵا بە تاکید متمانە و ڕاستگۆیی. بەڵێ. باشە ئەگەر پێت بڵێم ئێستا تۆ یەک وشە یان یەک ڕستە قسە هەیە بۆ کۆتا جار بتەوێ پێی بڵێ چی پێڵێ؟ لە سەرەتا و تا کۆتایی زۆرم خۆش دەوێ. بەڵێ. زۆر باشە ئیشەڵڵا خوای گەورە بۆ یەکتان بهێڵێ ئیشەڵڵا. دەستەکان خۆش بێ. بەڕێزی ئەزیزی. کاک سیروان تۆ ئەگەر من پێت بڵێم ئێستا یەک وشە بۆ سەرەتا و بۆ کۆتایی پێشکەشی خێزانەکەتی بکەی چ وشەیەکە؟ تەنها وەفاداری و لێکتێگەیشتنمان ئەوە هەموو شتێکە بۆ ئێمە. لێکتێگەیشتن واتە کە لێک تێک تری خۆشەویستی لە نێوانتان کاڵ نابێتەوە هەرگیز هەر بە تۆخی ئەمێنێتەوە. لە لای تۆ نهێنی هاوسەری خۆشبەخت چییە؟ وەڵا لێکتێگەیشتن و خۆشەویست و ڕێزگرتنە. ڕێزگرتن هەموو شتێکە بەلای منەوە. ڕاستە ڕێزگرتن، خۆشەویستی، هاوڕێبوون ئەوانە بنەمای گونجاندنن پێکەوە، بنەمای هاوسەری باشن پێکەوە. باشە با من ئێستا پرسیارێکتان لێ بکەم. وتی پرسیارەکان هەموو جار ئاسانە. کە دەزانم حەزم دەکەم یعنی. باشە پرسیارەکە لە تۆ ئەکەم. دواتر ئەگەر تۆ زانیت زۆر باشە، دواتر ئەگەر نا من challenge ێک لەگەڵ تۆ ئەکەم. باشە؟ باشە با من پرسیارەکەم بکەم. ئەڵێت ناوی ئەو مزگەوتە چی بوو کە عەلی کوڕی ئەبی تاڵیبی لێ شەهید کرا؟ مزگەوتی کوفە. ئەو خێزانەکەت هەروە زیرەکە؟ حتمما نەخۆی زیرەکە بۆ یالم بژاردووە. زۆر باشە وەڵامەکەت ڕاستە، دەستەکانت خۆش بێ. زۆر سپاس مەمنون. با بگەڕێمەوە لای تۆ، با من challenge ێک لەگەڵ تۆ بکەم بەس ئەگەڕێمەوە دووسێ پرسیاری لێ ئەکەم. باشە هاوسەرەکەت خۆت حەز لە چ خواردنێکە؟ من بە سەبرکە. کفتە. کفتە؟ حەز لە چ ڕەنگێکە؟ پەمەیی. پەمەیی. نەبۆتە دوو ساڵ وتت ونیە؟ باشە بڵێ ساڵ و نیوێکە ونیە؟ لە مدەی و ساڵ و نیوەیە ئەبێ شارەزای ڕەنگ و یان حەز و ئارەزوەکانی خێزانەکەت بی. خێزانەکەت حەزی لە چ ڕەنگێکە؟ پەمەیی زیاتر. پەمەیی؟ بەڵێ. Pinky pinky. باشە حەز لە چ خواردنێکە؟ خواردن وەڵا دۆڵمە کفتە شتی وەکو زەڵاتە و شتی واش زۆر حەزی لێیە مقابلات ینی بێ بڵێن بارەبی. هیچ خواردن لە دەرە داوا ناکەن؟ لە دەرەوە وەڵایی ئێستا بۆ ڕەمەزانە نا داوامان نەکردووە. بەس یانی داواتان ئەکرد پێشتر؟ وەڵا داوا بەس بۆ نمونە حەزی لە پیزاشە پیزاش داوا دەکەین ئام پیزا و کەبابیش یانی ئەوەندە. باشە تۆ لە ماڵە بە چی بانگیەکەی؟ وەڵا حەتمەن بە گیانە جەرگم ئەوە ناوی نایەنم. دەستەکانتان خۆش بێ خوای گەورە بۆ یەکتریتان بهێڵێ ئیشەڵا. وەڵامەکەشت ڕاستە حەزی لە ڕەنگی پەمەیی بوو حەزی لە کفتەش بوو بەس دۆڵمەکەی نەوت دیارە تۆ باشتر شارەزای ئەوی. دەستەکانتان خۆش بێ بەخێر هاتن. ئینجا من ئێستا خەڵاتتان پێ ئەدەم ئەپی لە زوومان هەیە لەلایەن ئەپی لە زووەوە تۆ 15000 دینارت هەیە دەتوانی ئەپەکە داببەزێنی لە ڕێگەی و بارکۆدەی کە لە پشتەوە هەیە و دواتریش بڕی 15000 شتە سەر حسابەکەت و ئەتوانی بای 15000 دینار بە خۆڕای خواردن داوا بکەیت و بە خێراترین کات شەگاتە بەردەستێن. دەستی تۆش خۆش بێ خاتونی گوڵ لە لاڤین ڕۆسەوە خەڵاتی من بۆ تۆیە کەلوپەلی ئافرەتانی هەیە ئەتوانی بڕۆی زۆر سپاس دەستان خۆش بێ سەرکەوتوو بن ئینشەڵا بەڕێزی خۆشحاڵتر بووین ئەزیزە بین خان سەلامەت بین مەمنون بەخێر هاتن سەرکەوتوو بن دەستان خۆش بێ مەمنون. جەماعەت مامۆستا بارزان لە گەرمەسات ئیشی مەیکەپ و قژ و سمێڵ و ڕیش و سناعیەکان ئیویە جا خەریکی ئیشە با بڕۆین بزانین چێکە. سڵاوت لێبێ مامۆستا. سڵاو ئێوە باشن؟ تۆ باشیت؟ زۆر سپاس من باشم. خەریکی چیت؟ لە ڕاستیا هاوڕێیان لەسەرەوەن و منیش لێرە خەریکی ئامادەکاریم بۆ ئەوەی کە هەوڵ بەین بە زووترین کات هینێکمان هەیە ئەم ساکسوکە داینێن و لەگەڵ ئەم قژەیە بۆ مامۆستا ئەحمەد مەی مامۆستا ئەحمەدە دەوری مدیرە بینێ ئەمڕۆ مدیری پەروەردەی ئامادەکاریم کردو بۆ ئەوەی کە جیاواز بێ لەوانی تر دووبارە نەبێ. مامۆستا بارزان ئەگەر تۆ زیاتر ڕوونکردنەوە لەسەر ئەوە بدەیت کە خۆت چ ئیش ئەکەی لە ناو ستافی گەرمەسات خۆت زیاتر بە ئێمە بناسێنی و بۆ بینەرانیش. لە ڕاستیا من بۆ ماوەی دوو ساڵە لەم کەناڵە ئیش ئەکەم و بەو پەڕی خۆشحاڵیەوە خۆم ئەزانم بە کارمەندی ئەم کەناڵە و هەوڵم ماوە شوێن پەنجەم دیار بێت لەناو گەرمەساتە و هیوادارم ئەم بەرنامەیە بەردەوام بێت و هەوڵ بینیشی باشتر کەین. ئیشەڵا لەشتان ساغ بێ. مامۆستا بارزان هیچ شتێکی خۆشم بۆ ناگێڕیتەوە؟ وەڵاهی. لە ناو گەرمەسات بێ لە پشتی گەرمەسات بێ شتێکی خۆش بەسەراتێکی خۆش. لە ڕاستیا باسی کەین بەڵام ئیتر پێم وابێ هەفتەی ڕابردوو بوو هاوڕێیان باسی ئەوەیان کرد کە چوینە سیتەک بۆ ئەوەی کە record کەین لە یەک دیمەنە لە ڕاستیا زۆرمان برسی بوو چاوەڕێمان کرد کە نیوەڕۆ خوان بخۆین ئیتر شێفەکەمان لە باتی ئەوەی کە خوێ بەکاربێنێ شەکری بەکارهێنابوو بۆ یەکەمین جار لە ژیانمان تاممان کرد کە مریشک ئەکرێ شیرین بێ لە باتی ئەوەی کە تامێکی تر بات. ئەوە جارەکەی تریش هەر گێڕایانەوە کە کێیە یانی ئێستا من ناوەکەی بهێنم و نەهێنم هەر دیارە کە کێیە. کاکە حەمەی خۆشەویستە کاکە حەمەی جوانە. مریشک شیرین، فاسۆلیا شیرین، برنج شیرین. بۆ یەکەمین جار بوو تامم کرد بزانیم چۆنە ئەکرێ ئەگەر تامێکی تریشی نەبێ شیرین بێ تر لە ڕاستیا دوایی خۆی دانی پیانا کە بە هەڵە حازری کرد. هەر کەسێک هات و کەوچکێکی لێدا وتی ئەم خواردنە بۆ نەشیرینە. ئەو کەس نەیتوانی بیخوا لە ڕاستیا. دەستەکانت خۆش بێ زۆر سوپاس مەمنون. ئینجا مامۆستا بەهۆی ئەوەی کە ماندوویت و نامەوێ لە ئیشت بکەم زۆر لە کاتت ناگرم و پرسیارشت لێ ناکەم بەس من خەڵاتی خۆمت پێ ئەدەم باشە؟ زۆر سوپاس. دەستەکانی تۆش خۆش بێ زۆر سوپاس. مامۆستا لەلایەن ماکسەوە بە بڕی 15000 دینار تۆ دەتوانی بڕۆیت بازاڕی بکەی لێ ئەو هەدیانەی کە دایان توانیت وەری بگریت. دەستان خۆش بێ زۆر سوپاس. زۆر سوپاس مەمنون سەرچاوەکانم سەرچاوم. سڵاوت لێ بێت. سڵاو لە خۆشت. بەخێر هاتی بۆ فاملی مۆڵ. خۆش بی بژیت. زۆر سوپاس خەڵکی کوێی تۆ؟ خەڵکی شەقڵاوە. لە شەقڵاوە هاتووی بۆ هەولێر یان لێرە دائەنیشیت؟ نا نا لێرە دادەنیشم. لێرە دانیشی. چۆنە سەردانی فاملی مۆڵت کردووە؟ بەخوای خێزانەکەم ئەو لەبەر وی هاتوون؟ بەڵێ. بەم بۆنەوە ناوی بەڕێزت؟ مەڕوان. کاک مەڕوان خەڵاتیشی بۆ دەرچووە لێرە پیرۆزت بێ. سەردانی فاملی مۆڵت کردبوو یان چۆن بوو؟ بەڵێ ناوت کردنەوە تیر پشکەوە؟ نەنە ئەکید بە سەردان بوو نازانم لە شوێنەکان کەلوپەلکمان کڕی بوو تەلەفۆنیان کرد گوتیان وەرن هەدیەتان بۆتان دەرچوو. چاوەڕێ ئەوەت ئەکرد دەرچێوت؟ بەخوای بتاقەکانی زۆر کڕیوە وابزانم پارەکی زۆری داوە. بەڵێ. باشە دەستەکانتان خۆش بێ بەخێر هاتن. ڕۆژانە بە چیەوە مەشغوڵی تۆ؟ بەخوا من حەلاقم. حەلاقی؟ بەڵێ. لە پیشەکەی خۆت چەند مورتاحی؟ هیچ شتێکی خۆش هەبووە لە پیشەکەت بەسەرت هاتبێ لە مێشکت مابێتەوە؟ بەخوای هەمووی خۆشە. بڵێ ئیشی حەلاقی هەمووی مووە یعنی چی خۆشی لەگەڵ بێنم من؟ ئیشەکی پیسە بەس چ دەکەین مەجبوورم. بەس خۆشیشە یعنی ها ستایلە ئیبداع کردنە. بەڵێ بەڵێ هەر بەخۆشم یان. ماندووبوونیشی تێدایە بایی ئەوە. لەشت ساغ بێ ماندوو نەبی. ئینجا با من پرسیارت لێ بکەم. پرسیارت لێ ئەکەم ئەگەر زانیت ئەبێتە دوو خەڵات هەم خەڵاتێک لەلایەن دیمەن تیڤی و سپۆنسەرەکانی دابین کراوە هەمیش خەڵاتێک کە سپۆنسەرمان هەیە و دابینیان کردو بۆمان. زۆر باش زۆر باش. پرسیارەکەی من ئەڵێت شەقامی موتەنەبی لە کام شارە؟ شەقامی موتەنەبی لە بەغداوە. ناوت چی بوو؟ مەڕوان. کاک مەڕوان زۆر زیرەکی. بەبێ هیچ ئاسانکارییەک یەکسەرەتی بەغدا. وەڵامەکەت ڕاستە دەستەکانت سپاس سەرچاو. سپاس مەمنون. خێزانەکەی چەپڵەی بۆ لێدا عافیە دەفعی کە بۆ ئەوەی ئەو بەرزتر بێت ئیشەڵڵا. ئەگەر هاوکارانم خەڵاتەکەم پێ بدەن. تۆ لەلایەن سەنتەر پۆینتەوە بە بڕی 15,000 دینار دەتوانی بچی بازاڕێ بکەی لێ ئەو خەڵاتانەی کە دایانناوە دەتوانی بچی وەری. دەستی کارگێری فاملی مۆڵ خۆش بێ و دەستی تەلەفزیۆنی ئێوەش خۆش بێ. زۆر سپاس مەمنون بەخێرهاتی دەستەکانت خۆش بێ سەر چاوەکانم. سڵاوت لێبێت. سڵاوت بەڕێز. بەخێرهاتی بۆ فاملی مۆڵ. مەمنون زۆر سپاس. ناوی بەڕێزت؟ هەژار کاکە. هەژار؟ کاکە. ئا وامزانی ئەڵێی کاک هەژار. نا هەژار کاکە. بابم ناوی کاکەیە. باشە تەمەنی درێژ بێ. سەلامەت بی زۆر سپاس. ماوە وانیە؟ الحمدللە. تەمەنی درێژ بێ و تەندروست بێ ئیشەڵڵا. باشە کاک هەژار چۆنە سەردانی فاملی مۆڵت کردووە؟ وەڵاهی زوو زوو دێم جێیەکی خۆشە بێدەنگە جێیەکی کراوەیە. چ شتێکی فاملی مۆڵت لەلا سەرنجڕاکێشە بڵێی من لەبەر ئەو شتە سەردانی ئەکەم؟ وەڵا هەموو شتەکانی جێی مندارانی لێ گەمەی مندارانی یەعنی لە هیچ شتەک مەحتەل نابی جل و بەرگ خواردەمەنی هەموو شتەکی لێ. زۆر باشە بەخێر هاتی یاخوا. پرۆگرامی مایکە سوورەکە گوێ لێ بووە. ئەرێ وەڵا گوێم لێ بووە ئەرێ وەڵا. متابعی بەرنامەکانی ئێمەی هیچ سەیرەکەی؟ بە تاکید لە هەم لە تەلەڤزیۆن هەم لە ئەو کۆمەڵایەتیەکان تۆڕە کۆمەڵایەتیەکان متابعی دەکەم. پێ چۆنە؟ باشە دەستان خۆش بی. هیچ ڕەخنەیەک تێبینیەک شتێک؟ هیچ ڕەخنەکم نییە بەس ئەو مایکە سوورە سامی خۆی هەیە. ڕەنگی بگۆڕین؟ وەڵای نا وەڵا با. لۆگۆی کەناڵی دیمەن ئاوهایە و هەر بەو مایکە سوورە ڕۆیوە ئەگەر نا هیچ سامێکی نییە یانی هیچ سامێکی هەیە من بەرامبەر تۆ وەستاوم لەگەڵ ئەو مایکە؟ ئاساییە ئاساییە. زۆر باشە هیچ شتێکی خۆشم پێشکەش ناکەی یان بۆم ناگێڕیتەوە؟ وەڵاهی ئەگەر ڕەمەزانە سروودێکتان پێشکەش کەم. زۆر باشە ئێمە پێشمان خۆشە فەرموو. ڕەمەزان ئەی مانگی خێر و پیت و پێز، مانگی نازل بوونی قورئانی بەڕێز، بەخێر بێی مانگی ڕۆژ و تەقوا و ئیحسان، تۆی شۆڕشی لە دێژی نەفس و سەیتان. ڕەمەزان تۆ بارانەی ڕەحمەتی خوای، تۆ نیشانەی داینەمۆی بیر و بڕوای. ڕەمەزان کەسێ ڕێز بگرێ لە بارزی، بەڕێزە لە ڕوویدا شەیتان دەلەرزی. وەڵا دەنگیشت زۆر زۆر خۆشە دەستەکانت خۆشبێ زۆر سوپاس مەمنون بەخێر هاتی بۆ پڕۆگرامی مایکە سوورەکە و هەم بۆ فاملی مۆڵیش ئەمڕۆ چاڵاکی جیاواز هەیە لە فاملی مۆڵ پێویست ئێمە دەنگمان بەرز کەینەوە من هیچ پرسیارێکت لێ ناکەم لەبەرئەوەی سرودێکت پێشکەشی من کرد بۆ ئەوەی هەم چێژش لە دیمەنەکەی ئێرە ببینی دەستەکانت خۆشبێ زۆر زۆر سوپاس ئەگەر هاوکارانم خەڵاتەکەم پێ بدەن. تۆ لەلایەن هۆم ئیستەنبوڵەوە بە بڕی 25,000 دەتوانی بچی بازاڕی بکەی لە ناو فاملی مۆڵ. زۆر سوپاس دەستتان خۆش بێت. زۆر سوپاس. زۆر سوپاس. چۆنیت؟ باشم. باشیت؟ باوکی وتی هێناومە بۆ لای تۆ بزانم ناوی تۆ چییە؟ زیلان. زینە؟ زیلان. زیلان؟ زیلان یعنی چی؟ نازانیت؟ باشە. زیلان خان لە پۆلی چەندی؟ سێ. سێ؟ شتێکی خۆشم پێشکەش ناکەی؟ دەیەڵە فەرموو. لە سەرەتای ساڵەوە براکانم، خوشکەکانم، هاوڕێ خۆشەویستەکانم، دەرگای مەکتەب کرایەوە، پشووی هاوین بڕایەوە، جانەوەرەی قوتابخانەیە، بۆ زانین هێلانەیە، بە یەکتر شاد دەبینەوە، ڕێگای خوێندن دەگرینەوە. ئەزانی ناوی شاعیرەکە چییە؟ بەخوا منیش ئەمزانی بەس لەبیرم چووە. لە پۆلی سێوە من ئەو هۆنراوەیەم لەبەرە. دەسەکانت خۆش بێ. باشە تۆ حەزەکەی کە گەورە بی ببی بە چی؟ دکتۆر. تۆش دکتۆر؟ ماشەڵڵا ئەوەندەمان دکتۆر هەیە ئەوەندەمان دکتۆر هەیە نەبێتەوە. زیلان خان دەستەکانت خۆش بێ ئیشەڵڵا سەرکەوتوو بی ببی بە دکتۆرێکی باش ئیشەڵڵا. لۆزان خان من هیچ پرسیارێکت لێ ناکەم باشە بەڵام لەلایەن ئەپی لە زووەوە 15 هەزارت پێ ئەدەم تۆ توانی خواردن بە free لەوێ داوا بکەی باشە؟ دەستەکانت خۆش بێ زۆر زۆر سوپاس. هیچت هەیە بۆ ئێمە؟ زۆر سوپاس. بینەری بەرنامەکانی ئێمەی؟ دەستەکانت خۆشە بە قوربان زۆر زۆر سوپاس ئەگەر هاوکارانم خەڵاتەکەم پێ بدەن فەرموو تۆ بە بڕی 15 هەزار دینار خواردن لێ بە free داوا بکە باشە؟ دەست خۆش. دەستی تۆش خۆشە بە قوربان زۆر سوپاس. بینەرانی دیمەن تیڤی من بەم جۆرە کۆتاییم بە پڕۆگرامی ئەمڕۆم هێنا بە هیوام بووبێتە جێگای چێژ بۆ هەمووتان هەتاوەکو پڕۆگرامێکی تری مایکە سوورەکە بمێنن هەر شاد بن.